لە زۆرینەی قوتابخانەکانی سلێمانی ئەنجومەنی باوکان و دایکان دروست کرابوو، لە ڕێگەی ئەم ئەنجومەنەوە پارە لە کەسوکاری قوتابیان وەردەگیرێت و پێداویستیەکانی قوتابخانەی پێ دابین دەکرێت. لە هەندێک قوتابخانەش لەو پارەی کە لە دایک و باوکی قوتابی وەردەگیرێت پارەی کارگوزار و باخەوان دەدرێت. وتەبێژی بەڕێوەبەرایەتی پەروەردەی سلێمانیش لەگەڵ ئەوەی پشتڕاستی زانیارەکانی پەیام دەکاتەوە دەشڵێت، وەرگرتن و کۆکردنەوەی ئەو پارەیە لە کەسوکاری قوتابیان حاڵەتێکی ئاسایی و یاساییە. تایبەت بە ئەنجومەنی دایکان بابانی ناو ناوەندەکانی خوێندن، ئەمە ساڵانە ئەم ئەنجومەنە هەڵەبژێرێت بە کۆی ئەو دایک و باوکانەی کە لەناو هۆڵەکە بەڕێوەبەری قوتابخانە و خوێندنگاکە بانگیان ئەکات کۆبوونەوە ئەکات چەند کەسێکیان هەڵەبژێرێت بۆ ئەو کەسانەش سەرپشک ئەکرێن بۆ ئەو کەموکوڕیانەی کە لەناو بینایی تەلاری قوتابخانەکە خوێندنگاکەیا هەیە بچن چاکی کەن. بەڵێ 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 ئەو دایکان و باوکانە سەرپشکن لەوەی ئەو کەموکوڕیانەی کە هەستی پێ ئەکەن لە ناو بینای قوتابخانە خوێندنگاکان هەیە بچن چارەسەری بکەن. بۆ ئەم قەیرانەوانە زیاتر لە حەوت ساڵ هەشت ساڵە بێت دامەزراندنی کارگوزار و پاسەوان و باخەوان نەکراوە لە هەمان کاتیشە خانەنشینکردنیشیان بەردەوامە لەبەرەوە زۆر جار ئەمە ئەبێت لەبەرەوە ڕێکارێکە دۆزنەوانێت ئەو ناو دایکان و باوکان لە ڕێ ئەنجومەنەکانەوە یاخود بەڕێوەبەری قوتابخانە خوێندنگان لە ڕێی مامۆستاکانی خۆیانێ شتێ پارە کە مووچەکانیان وەرەگرن شتێک کۆکەنەوانێ بۆ ئیشکردنی ئەو بۆ کەسێک بهێنن کە کاریان بۆ بکات. لە بەرامبەریشدا ئەندامێکی لیژنەی پەروەردە و خوێندنی باڵای پەرلەمانی کوردستان، وەرگرتنی پارە لە کەسوکاری قوتابیان بە نایاسایی ناودەبات و ئاماژە بەوەش دەکات، لەم ڕۆژاندا لیژنەکەیان بۆ تاوتوێکردنی ئەو پرسە کۆدەبێتەوە و لە بەدواداچوونەکانیشیان بەردەوامن. ئەم ئەم پرسە تەواو ناقانونیە چونکە هیچ خوێندنگەیەک نابێت دایک و باوکانی خوێندکارەکانیان مولزەم کەن بەوەی کە پارە بدەن بە خوێندنگەکە بۆ نۆژەنکردنەوە یاخود دابینکردنی هەر پێویستیەکی تر کە لە خوێندنگەکەیا هەبێ. لە هەندێک خوێندنگە ویستومانە کە خوێندکارەکان بەپێی ئەو بڕە پارەی پێشکەشیان کردو جیاوازی کراوە لە نێوان خوێندکارەکانە کە ئەمە جێی قبوڵ نییە. وەزارەتی پەروەردە بە تەواوەتی ببێتە سەر خەت بۆ ئەم بابەتە و ئەم شێوازە مامەڵەیە لەلایەن هەندێک لە خوێندنگاکانەوە نەمێنێت و ئەم دیاردەیە بنەبڕ بکرێ چونکە ئەوە ئەرکی سەرشانی حکوومەتە کە هەموو پێویستییەکان لە خوێندنگەکانە دابین بکا تاکو ستافە بەڕێزەکانی خوێندنگەکان پەنا بۆ ئەوە نەبەن کە دایکان و باوکان ئەو پێویستیانەیان بۆ پڕ بکەنەوە. ئەم پرسە بە تەواوەتی دەگەینە وەزارەت و بەدواداچوونی تەواوی بۆ دەکەین لەگەڵ بەڕێز جەنابی وەزیر و قسە لەسەر ئەوە ئەکەین کە چۆن بتوانین ڕێگە چارەیەک دابنێین. وەرگرتنی پارە لە کەسوکاری قوتابیان لە قوتابخانەکانی سلێمانی لە کاتێکدایە، بەپێی دەستوری عێراق خوێندنی بێ پارە و بێ بەرامبەر مافی هەموو هاوڵاتیەکی عێراقییە. لە ڕێنمایی و یاساکانی وەزارەتی پەروەردەی حکومەتی هەرێمیشدا هاتووە، لە بەرامبەر خوێندندا نابێت هیچ بڕە پارەیەک لە قوتابی و کەسوکارەکەی وەربگیرێت. ڕاستی حەمە ئەمین، کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.